خۆشەویستی و گریانی من بە گومانی لە عەشقی من لە وین و لە سۆزی من بە گومانی لە دوای ساڵێک خۆشەویستی و گریانی دەبێم بڵێ چێ بەقەد من عشقی تو بریندارە چێ وەکو من گژیانی بۆ تۆ داوە لە سێدارە دەبێم بڵێ چێ وەقەد من عشقی تو بریندارە چێ وەکو من گژیانی بۆ تۆ داوە لە سێدارە گەر فرمێسکم گیرایە ئێستا خاوەن برایە بووم گەر تۆش وەفا نەبووایە ئێستا خاوەن هیوایە گەر فرمێسکم دونایە ئێستا خاوەن برایە بووم گەر تۆش وەفا بۆیە بووایە ئێستا خاوەن هیوایە بووم. بە گومانی دوای لێکردن گشتی واکان لەگەڵ بێنم لە ڕقی خۆ دوای کردم ناوی بێ هەستی لێ بێنێ بە گومانی دوای لێکردم گشتی واکان لەگەڵ بێنم لە ڕقی خۆ دوای لێکردم ناوی بێ هەستی لێ بێنێ بڕۆ من بە خوا دەستێرم ڕۆژێک دادی پەشیمان بی بڕۆ عاشق و وەفا دۆڕان لە پای سۆز و خۆشەویستی بڕۆ من بە خوا دەستێرم ڕۆژێک دادی پەشیمان بی بڕۆ عاشق و وەفا دۆڕان لە پای سۆز و خۆشەویستی فرمێسکم گیرایە ئێستا خاوەن دنیایە بووم گەر تۆش وەفای هەبووایە ئێستا خاوەن هیوایە فرمێسکم گیرایە ئێستا خاوەن دنیایە بووم گەر تۆش وەفای هەبووایە ئێستا خاوەن هیوایە. دەست خۆش خاتوو دەشنێ لە شاری کۆیەوە. بەڕاستی دەست خۆش لە خانەوادەکەش دەکەم کە ڕێیان بە تۆی ئازیز داوە بێت لێرە بەشداری بکەی لە ستۆدیۆی ئەستێران ئومێد دەکەم کەسانی وەکو. باوک و دایکی تۆ نمونەیان زۆر بێ کە ڕێ بدەن ئەو خانمە دەنگ خۆشانەی ئەو کچانەی کە دەنگیان خۆشە بتوانن بەهرەکانیان نیشان بدەن ئێمەش وەکو هەموو وڵاتەکانی کە دەنگبێژی ئافرەتمان زۆر بن تایبەت بە وردەکاری دەنگت زۆر باش بووی ئافەرم دیارە تازەی لەگەڵ موزیک و لەگەڵ گروپێکی وا گۆرانی بڵێی زۆر باشە کە توانیتە بەو شێوەیە سەیتەرە بکەیت لە ڕیتم زۆر باش بوویت لە ناوەڕۆکی گۆرانیەکە زۆر باش بووی هەندێ جار تۆزە پچکۆلەیەک لە شازێک دەکرد بەس ئەوەش کێشە نییە بەس ئافەرم سەرکەوتوو بیت مامۆستا خەتاب. خاتین دەشنێ دەست خۆشیت لێ دکەم ڕاستی ئەس زۆر مەجەبم دەگەتە دەستپێکە سترانێ زۆر جوانی تشات ناو سترانێدا هەندێک جارە وەکی مامۆستای بەحسکری توش سەلیقە دەرکەفتی دەربڕینە پەیوان زۆر زۆر باش بوو ڕیتم تا دیمایکە سترانێ تەشیا کۆنترۆل سەرکەی شێوەکی زۆر جوان ئەف جۆرە سترانە ژی ئەف زەحمەت بوو بەری تەبشیا حەقەوێ بدەی ئەز دەست خۆشیت لێ دکەم هیویدارم سەرکەفتی بی. دکتۆرە. حزورت لەسەر شانۆ هەبوو. تاکید؟ ئا ئا حزوری هەبوو جوان. بەس دەمێ بپرسم عمرت چەندە؟ عمرم 15 ساڵ. 15 ساڵ. جورئەتت بە قوت بووی؟ پیچێک دەترسای و ترسنەکە دیار بوو وەختی دەستت هەر لە چاکێتت دەدا چاکێتەکەت هەروا لێ دەکرد لە ترسان ئەوە دەلیلی ترسە ها. شەرمی ئەکرد تۆزێ. ئا شەرمی دەکرد ئیلقایەکەت هەندێک دەمان دەتەوێ قسەکەی دەربینی شعرەکەی دەگەڕایەوە ها دەست پێ بەس زۆر باش بووی زۆر ئەم دەگەڵ ژنانم وەڵا دەگەڵیانم ئەگەر تۆ لەگەڵیان نەبی دژیان بی کێ لەگەڵیان بێ؟ وەنیە تخوا طبعا بەش دەبی دەگەڵیان بن بێگومان. بەڵێ بتاکید سپاس بۆ تە بڕاستی و ئافەرم بۆ جرئەتەتە و سپاسی بۆ عائیلاتەی بڕاستی دەنگێکی زۆر خۆش و زۆر نەرم ئەس تەسەورت کەم ئەگەر دەرەجە دەرەجەک کەمتر بایە طبقە یانی بلکی هەری باشی باش باە وەکی دن لەفزی زۆر زۆر باش بوو مەقام جی بسەبەبەی ئەو طبقە تەسەور دکم جار جار بەس هەر تەسیر ناکەش بەر خامەکی زۆر باشی ئیقاژی گەلێکی باش بوو سپاس بۆت. دەست خۆش دەشنێ خان بەڕاستی دەست خۆشت لێکەم دەربرینی وشە زۆر باش بووی هەڵبژاردنی گۆرانیەکە زۆر شیاو بوو لەگەڵ تۆنی دەنگت ئەداکردنی گۆرانیەکە باش بوو بەڵام هەندێک جار لە تۆن لا دەچوو وەکو مامۆستا هەڵکەوت باسی کرد من هەستم دەکرد تۆنەکە بەرز بوو نادەگە شتە تۆنی خۆی ئەگەر تۆنێک نزمتر بە دەتوانی جوانتری ئەدا بکەیت ئیقاع بە شێوەیەکی گشتی توانیت کۆنترۆڵ بکەی هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. دەست خۆش دەشنێ خان هیوادارین لەمەو دوا شەرم نەکەیت جەرێتر بتوانی گۆرانی بڵێیت و ڕاستە مە تەجروبەی یەکەمتە بێگومان سەختە بەڵام هەوڵ بدە زیاتر بابزانم پرسیارێکم لە کاک محەممەد هەیە لە گروپی موزیک بەگشتی کاک محەممەد کاتێک کە خانمێک دێت کچێک دێ گۆرانیەگەڵێ چۆنی ئەبینن لە سەرەتادا شەرمی زیاترە تا کوڕەکان چۆنە زاهیرەکەیان چۆنە؟ بەڕاستی هەموو کەسێک کە بیدایەت لەگەڵ گروپ و ینی دێتن کە تەمرین دەکات ترسێکی هەیە بەڵام ئێمە زۆر لەگەڵیان هەوڵ دەدەین وەکو ینی کە ترسەکە و شەرمەکەیان بشچێ بەڵام تر هەر ترسەکە دەبی ناو بەرنامەش وەکو ینی تۆنەکانیش بەڕاستی ئەمە تۆنەکان بەدل دەکەین هەتا یانی بەرزتر و نیوتریش پرۆڤایان پێ دەکەین بەڵام هەندێکیان تەداخول دەکەن دەڵێن دەبی بەرزتر حەز دەکەم بەرزتر بەرزتریش زۆر جار وێ لە پرۆڤە زۆر باشن بەس کە دێنە ناو بەرنامە دەترسێن نەشاز دەکەن زیاتر ئەوە مشکلەکەیە هەندێکیشیان کە ڕتمەکان ئەو بەڕاستی هەندێکیان ینی بە بەتەواتی گۆرانیەکە ئامادە ناکەن وەکو ینی شعرەکە لەبەریان نییە کە تا تەمەشای شعرەکە دەکەن ئاوت دەکەن. بەڵێ ئەی حاڵەتی شەرمی کچەکان لەگەڵ کوڕەکان چۆنە؟ باشە زۆر باشن ئەی برادەرانی موزیک بەشێک کێ ملاحەزەیەکی هەیە لەو ڕووی پرسیارەی کە من ئەیکەم تایبەت بە کچەکان بە کوڕەکان کەی تر سەرنجێکی هەیە کەس زۆر سپاس سپاس دەستشین خان سەرکەوتوو بی.